سڵاوتان لێبێ بینەرانی خۆشەویست. حاڵەتێک هەیە جەڵتەی کورتخایەنی مێشکی پێ ئەڵێن کە هەندێک نیشانەی زۆر سەرەتایی و کەمی هەیە، ئەکرێ ئەگەر لەم حاڵەتەیا کەسەکە هەست بە خۆی بکا ڕێگری بکا لە جەڵتەی تەواوەتی مێشک، بۆ ئەم مەبەستە میوانداری بەڕێز دکتۆر زانا عەبدولڕەحمانمان کردوە کە پسپۆڕی نەخۆشیەکانی مێشک و دەمارە. دکتۆر بەخێر بێیت بەیانیت باش. دکتۆر مەمنون. سپاس بۆ بەڕێزت. پێمان بڵێی ئەو حاڵەتە کە ڕەنگە لە ناو خەڵکی لە ناو خەڵکا زۆر بڵاو نەبێ یا زۆر نەبیسترابێ، جەڵتەی کورتخایەنی مێشک چۆنە، چییە؟ بەڵێ ئێمە جەڵدەی کورتخایەن یاخود جەڵدەی ڕاگوزەر ئەگەر بتوانین بە وەرگێڕانە ئینگلیزیەکەی تا حەدێک ڕاست بێ ئەوەیە کە بریتییە لەوەی کە مرۆڤ بۆ ماوەیەکی کورتخایەن تووشی نیشانەکانی جەڵدەی مێشک دەبێ. لە ڕێگەی گیرانی بۆرییەکی مێشکەوە بە شێوەیەکی کاتی، واتە بەختیاوەری ئەو مرۆڤەیە لە کاتی گیرانی بۆریەکەیە، پاش کەمێک کە ئەشێت کەمتر لە 24 کاژمێر بخایەنێ، بەڵام بە شێوەیەکی گشتی لە 10 کاتژمێر یانی 10 دەقیقە بۆ 15 دەقیقە دەخایەنێ عادەتەن، بەڵام تاوەکو 24 کاژمێریش ئەتوانین پێی بڵێین ئەمە جەڵتەی ڕاگوزەرە، بە شەرتێ ئەگەر ئەو بۆریە جارێکیکە بکرێتەوە و ئەو خانانە شانسی ئەوەیان هەبێت کە خوێن بڕواتەوە بۆیان لە ڕێگەی بەربوونی بۆریەکەوە کە ئەمە توانین بڵێین بەخت یاوەری ئەو کەسەیە، ئەگینا ئەمە جەڵدەی مێشکە بەڵام ئەو بۆریە بە ماوەیەکی کاتیە گیرێ و ئەکرێتەوە. کەواتە ئەتوانین بڵێین کە ئەم جەڵتەیە لە هەموو کەسێکا ڕوو نایات کە تووشی جەڵدەی تەواوەتی مێشکە بێ؟ ئەمە تەنها لە هەندێک حاڵەتا ڕوایەت. تەبعەن ئەمە وەکو ئێمە وەکو نەخۆشی 100% وەکو جەڵدەی مێشک هەڵسوکەوت لەگەڵ ئەمە ئەکەین. چونکە ئەمە نیسبەتێکی باش، با بڵێین ڕێژەیەکی باشی ئەو نەخۆشانەی کە تووشی جەڵدەی مێشک ئەبن، پێش وەخت لە ڕێگەی ئاگادارکردنەوە، لە ڕێگەی ئەم جەڵدە ڕاگوزەرەوە یا ئەم جەڵدە کورتخایەنەوە ئاگادارەکرێنەوانێ. ئەو کەسانە بەختیاوەریانە و ئاگادارەکرێنەوە، بەڵام بەداخەوە زۆرینەی زۆری ئەو نەخۆشانەمان کە ئەم حاڵەتەیان بەسەر دێ بە شتێکی لاوەکی و کەم بەها سەیری ئەکەن، پاش ئەوەی کە ئەبێ بە جەڵدەی. کی تەواوەتی ئینجا یەنە نەخۆشخانەوە ئێمەیان بینین کاتێک کە لە history ەکەیان وەرەگرین لە مێژووی نەخۆشەکەیانە پرسینەوانێ پێمان ئەڵێ وەڵا پێش چەند ڕۆژێک لەمەوبەریش من بە شێوەیەک دەستم سڕ بوو یاخود دەستم لە ئیش کەوت بەڵام کەوتەوە ئیش یا گێژم خوارد و گرنگیم پێ نەیا چاک بووم و وتم بەخوا مە هیلاکم یان موبەڕیری بۆ دۆزنەوە خۆ دەزانی ئەڵێ حاڵەتەکە پەیوەندی بەوە بۆ شەو نەنوستووم پەیوەندی بەوە بۆ فڵان خواردنم خوارد پەیوەندی بەوە هەبووە بەڵام لە ڕاستیدا ئەمە هەمووی بریتین لە زەنگێکی ئاگادارکردنەوە بۆ کەسانە کە ئەشێت و بە تایبەتی لە ماوەی مانگی یەکەم بۆ سێ مانگی یەکەما شانسی و تووشبوون بە جەڵدەی تەواوەتی مێشکیان گەلێک بەرزە لەبەرئەوە ئەبێ هەموو ئەو پشکنین و لێکۆڵینەوانە بکرێ کە بۆ جەڵدەی مێشک ئەکرێ و چارەسەری کتوپڕی بۆ بکرێ بۆ ئەوەی کە نەهێڵین لە ئایندەیەکی نزیک و دوورا و کەس تووشی جەڵدەی مێشک بێ. زۆر باشە ئەمەوێ بینەرانی بەڕێز ئاگادار کەمەوە کە ئێستا لە تۆڕی کۆمەڵایەتی فەیسبووک لە page ی فەرمی کوردسات ئەتوانن پرسیارەکانیان لە comment بۆ ئێمە بنووسن من ڕاستەخۆ وەڵامیان بۆ ئەگرم دەربارەی جەڵتەی مێشک و وردەکاریەکانی. دکتۆر پێم بڵێی نیشانە وردەکانی جەڵتەی ڕاگوزەر چییە کە تووشی مێشکە بێت بۆی کە بینەران زۆر بە وردی تێبگەن؟ جەڵتەی کورتخایەن یاخود جەڵتەی ڕاگوزەر هەمان ئەو نیشانانەی هەیە کە جەڵتەی مێشکی ئیعتیادی هەیەتی. کەواتە بزانین چییە؟ هەمان شتە. مەسەلەن ئێمە ئەگەر سەیری مێشکی مرۆڤ بکەین وەکو. ئەندامێک وایە کە چەندین فەرمانی هەیە و هەر فەرمانێکی لەشی ئێمە سپێردراوە بە شوێنێکی دیاریکراو لەو مێشکەی کە ئێمە ناومان ناوە مێشک. واتە ئەگەر بەشی پشتەوەی مێشک وەرگرین خۆ دەزانی بەرپرسی بینینە، ئەگەر بەشی لاتەنیشتی چەپ وەرگرین بەرپرسی جووڵەی پەلەکانی لای ڕاستە، لای ڕاست بەڵپرسی جووڵەی لای چەپە، بەشێکی تریان بەرپرسە لە بیرەوەری و یادەوەری مرۆڤ، بەشێک بەرپرسە لە شێوازی بەرهەمهێنانی ووشە و قسەکردن، تێگەیشتن لە قسەکردن. واتە هەموو ئەو شتانەی کە مرۆڤێکی عاقڵ پێی هەڵەسێ، مێشک شوێنێکی دیاریکراوی بۆ تەرخان کردووە کە ئەو فەرمانە، ئەو وەزیفە دیاریکراوە جێبەجێ بکات. ئەم. بەشەی مێشکیش لە ڕێگەی کۆمەڵێ بۆری خوێنەوە کە لە دڵی مرۆڤەوە سەرەکەون ئەو شوێنانە خۆراک پێدرێ و لە ڕێگەی ئەو بۆری خوێنانەوە توانای ژیان و ئۆکسجین و ئەوەی کە خانەیەکی ئاسایی مرۆڤ جەستەی مرۆڤ پێویستی پێیەتی. بۆیە کاتێ ئەم بۆریە خوێنە ئەگیرێ واتا ئێمە ئەو بەشە لە مێشکی مرۆڤمان مەحروم کرد نەوە نەمانیش خوێنی بۆ بڕوا و لە کۆتاییدا ئەو بەشە لە مێشکی مرۆڤ ئەمرێت واتە تووشی لە کار کەوتن ئەکەوێ ئەو بەشە کە لە کار ئەکەوێ. بێگومان چۆن ڕەنگایەتەوە لە جەستەی مرۆڤا؟ ڕەنگایەتەوە بە لەدەستدانی ئەو کارەی کە ئەو شوێنە ئیکا. واتە بۆی هەیە ئەو کەسە قسەکردنی بوەستێ بۆ ماوەیەکی دیاریکراو، واتە بۆ هەیە ئەو کەسە لە پڕا شوێنی لێ تێک بچێ و هەستکا لە شوێنێکە نازانێ چیە و کەسەکانی چواردەوری نەناسێتەوە و نەزانێ چی کردوە و چی نەکردوە، بەڵام دوای سەیرەکە یەتەوە سەر خۆی و باشە بێ. مەسەلەن کەسەکە بۆی هەیە لە پڕا لایەکی سڕ ببێ، هەست بە سڕبوونیکی تەواوەتی لە دەموچاوێ و تا پەلەکانی خوارەوە و دەست و قاچی بگرێتەوە. لەوانەیە و کەسە سووری تووشی گێژخواردن ببێ، تووشی لە دەستدانی هاوسەنگی ببێ لە ڕۆیشتنا ئەڵێ دکتۆر ناتوانم لە پڕا بەم لاو لایە کەوتم ئەبێ خۆم بە شتەوە بگرمەوە، دە دەقە چارەکێک بەم شێوەیە بووم بەڵام دوایی دانیشتم و ئیسراحەتێکم کرد و ئاوێکم خوارد و ئاسایی بوومەوە. واتە هەموو ئەو ئیشانەی جەستەی مرۆڤ بۆی هەیە لە ڕێگەی گیرانی ئەو بۆرییەوە کە خوێن دەبا بۆ بەشەی مێشک لە کار بکەوێ لە ڕێگەی بۆ ماوەیەکی کاتی ئەمە پێڵێن جەردەی ڕاگوزەر. ئێ جەڵدەی دائیمی چییە؟ ئەوەی کە کەسانی کە تووشیان ئەبن ئەم بۆرییە ئەگیرێ و ناگەڕێتەوە لەبەرئەوە ئەو فەرمانە بە شێوەیەکی درێژخایەن و دائیمی لە دەست دەدا. باشە کەواتە قسەکەی مە بۆ بینەران ئەوەیە گەر حاڵەتێکی وایان هەست پێ کرد پشتگوێی نەخەن. بە تایبەتی لەو کەسانەیە کە هەڵگری مەترسیەکانی جەڵتەی مێشکن. چین مەترسیەکانی ئەوانەی کە یەکەمیان ئەو هۆکارانەن کە هۆکارێکی خۆنەویستن بە دەست نە پزیشکە نە بە دەست نەخۆش خۆشێتی. وەکوو چی؟ ئەوەی هەڵکشانی تەمەن. کەسێک کە تەمەنی ئەچێتە سەروو 50، 55، 60 بەرەو ژوور و تا زیاتر بڕۆین شانسی تووشبوون بە جەڵتەی مێشکیان لە خەڵکی ئاساییتر و گەنجتر زیاترە. ئەمە یەک. دوو ئەو کەسانەی کە شەکرەیان هەیە، ئەو کەسانەی کە زەختی پەست بەرزەپەستانی مێشک خوێنیان بەرزە، بەتایبەتی ئەو کەسانەی کە گرنگی پێ نادەن، پشتگوێ ئەخەن، کۆنتڕۆڵی شەکرەکەی ناکا، کۆنتڕۆڵی زەختەکەی ناکا. مەسەلەن ئەو کەسانەی کە هەندێ نەخۆشی دڵی دیاریکراویان هەیە، وەکوو کە تێکچوونی کارەبایی دڵ، وەکوو گیرانی بۆریەکانی دڵ، ئەو کەسانەی کە جگەرەکێشێکی زۆرن بۆ ماوەیەکی زۆر درێژخایەن، ئەو کەسانەی کە sedentary lifestyle ئەوەی کە جەنابت دەزانی هەڵ ژیانێکی تەممەڵانەی ئیسراحەتئامێزی بێ جووڵەی قەڵەوی ئەمانە کە لەگەڵ خراپی خوارد خۆراکی ناتەندروست ئەمانە هەموو ئەو کەسانەن خۆ ئەگەر بێت و ئەم هۆکارە مەترسیدارانە لە کەسێکا چەندینێکیان هەبێ واتە گەر کەسێ تەمەنیشی هەبێ زەختیشی هەبێ شەکرەشی هەبێ نەخۆشیەکانی دڵیشی هەبێ و لە هەمان کاتا جگەرە خۆرە من بۆیە هەمووی بەیەکەوە ئەڵێم و قەڵەو بێ، دوانی هەبێ، سیانی هەبێ، چەنی هەبێ، شانسی تووشبوونیان زیاترە چەند بەرابەر لە بەوانەی کە یەک هۆکاری مەترسیان هەیە. بەڵێ باشە. لەبەرئەوە بۆیە ئێمە ئێستا ئەمەوێ لێرەوە message ێک بێ بۆ هەموو ئەو نەخۆشانەی کە ڕۆژ لە ڕۆژان خوانەخواست تووشی ئەم حاڵەتە بن، ئێمە ئێستا بەشێکمان هەیە لە نەخۆشخانەی شار پێی ئەڵێین بەشی چارەسەری کتوپڕی جەڵتەی مێشک. بۆ ئەم حاڵەتەیە؟ بۆ ئەم حاڵەتە نییە، بەڵام ئێمە ئەو کەسانەی کە جەڵتەی مێشک لێیانەیە ئەگەر لە کەمتر لە سێ سەعات، چوار سەعات و نیویش تا ئەتوانین ئەو پەڕەکەی وەرگرین، بتوانێ فریای بەشی فریاکەوتنی نەخۆشخانەی شار و هۆبەکەی ئێمە بکەوێ، ئێمە ئەتوانین هەڵسین بە بەکارهێنانی دەرمانێک بۆ تواندنەوەی ئەو کڵۆ خوێنەی کە بۆریەکە ئەگرێ. بۆیە گەر کەسێک. جەڵدەی ڕاگوزەریشی هەبێ ئێمە score ی بۆ حسابەکەین score ی مەترسی ڕادەی مەترسی تووشبوون و دووبارە بوونەوەی جەڵتەی مێشکەکە مەسەلەن با بۆکو سیناریۆیەک بۆت بێنم ئەگەر پیاوێکی 60 ساڵ بێتە فریاکەوتنی ئێمە بەرزەپەستانی خوێنی بەرز بێ شەکرەکەی بەرز بێ و جگەرە کێش بێ و لە هەمان کاتشا تووشی جەڵدەی ڕاگوزەر بووبێ ئێمە ئەم نەخۆشە ئەهێڵینەوە لە لای خۆمان. ئەم چونکە لەوانەیە لە 24 کاژمێری دادوو ئەم حاڵەتە دووبارە بێتەوە جاریچکە نەگەڕێتەوە باری ئاسایی خۆی بۆیە ئەگەر ئێمە ئەو کەسانەی کە ئەم حاڵەتەشیان هەیە تکایان لێکەین بە زووترین کات پەیوەندی بکەن بە با بڵێین تەواری یا با بڵێین فریاکەوتنی نەخۆشخانەی شارەوە ئێمە لەوێ بەڵێ ئێمە تیمی تیمی تایبەتمان هەیە بەو کەسانە و ئەو score انە دەستنیشان ئەکەین و لەژێر چاودێریا بۆ ماوەیەکی دیاریکراوان هێڵینەوە بۆی کەمترین هۆکاری توشبوون بە جەڵدەی دائیمی و پەککەوتەیی زیاتر کەم کەینەوە. باشە با بچینە لای پرسیارەکانی بینەران. یەکێک لە پرسیارەکان وابزانم بەڕێزت ناڕاستەوخۆ وەڵامت دایەوە ئەڵێ گەنج زیاتر توشەبێ یاخود بەتەمەنەکان؟ بێگومان تەمەن وەکو پێم وتی هۆکارێکی دەست لێنەدراوە حەتا gender مەسەلەن پیاوان زۆرتر توژە بن وەکو لە ئافرەتان مەسەلەن بریتە لە هەندێ عرق و ڕەگە race ی دیاریکراو مەسەلەن ئەوانەی کە ڕەشەکان ئەوانەی کە هەندێ گروپی مرۆڤی دیاریکراو بە هۆکاری جینات وەک توشبوون تیایانا زۆرە و ئێمە ناتوانین دەستکاری کەین بەڕاستی ئەمە خۆی لەگەڵ لەگەڵ کەتەلۆکەکەیا هاتووە لەبەرئەوە گەنج کەمتر تووشی جەڵتەی مێشکە بێ بەڵام مانای وا نییە گەنج تووش نابێ و بەداخەوە ئەوەنی من. لەم بوارەدا ئەزموونم هەیە، ئێستە گەنجێکی زۆر، چونکە کاکە دکتۆر ئەبێ بزانین ئێمە پێناسەمان بۆ گەنج چییە؟ تا چ تەمەنێک ئێمە گەنج حساب ئەکەین؟ لەبەرئەوە ئەگەر بێتو ئێمە خوار 50 ساڵ حساب بکەین، بەڕاستی ڕێژەیەکی زۆر خەڵک تووشی جەڵتەی مێشک ئەبێت، کەم نین و زیاتریش بە هۆکارێک ئەوەی کە من پشکنینم بۆ کردوە بە هۆکاری ئەوەن کە خەڵکی ئێمە، گەنجانی ئێمە و لە هەموو دنیاش تا حەدێ وایە، بەڵام پەیوەندیکی ڕاستەوخۆی هەیە بە هۆشیاری ئەو خەڵکەوە، ئەوەیە کە پشت گوێی زەخت دەخەن. یەعنی زەختی خوێن، خۆ دەزانی ئێستا بەپێی guideline ی عالەمی ڕۆژانە یا ساڵانە یا بەپێی guideline ە نوێکان پەستانی خوێن داگرن، یەعنی جاران ئەگەر 14 بە 9 ی کە خەڵک لە ناو هینا باسی کرۆ زەخت بێ، ئێستا سیانزە بە هەشت زەختە. لە سەرو سیانزە بە هەشتەوە زەختە بێ چارەسەری بکەی. ئەگەر خۆ دەرمانیشی بۆ ناخۆی ئەبێ هۆک ئەو ڕێکارانە و lifestyle ە و شێوازی ژیانە بگریتە بەر کە ئەم بەرزە پەستانە داگری. لەبەرئەوە خەڵکی ئێمە ئەمە ناکا. و پشتگوێی زەختەکەی ئەخا و زۆربەی کات دەڵێ من زەختەکەم کاتیە من زەختم نییە یاخود زەختی کاتی هەیە؟ بەڵێ یا من شتی وا هەیە لە هەندێ هۆکارینی دیاری کراوە سترێسی معەیەنە لە ناو لای پزیشک ئەوەی بکە پێڵن white coat hypertension بەڵام بەڕاستی کە تۆ ئەبینی زەختت بەرزە بێ دوای کەوی خۆت خۆت تەشخیس نەکەی بڵێ من زەختەکەم کاتیە لە لە سترێسێکا وام لێ هاو یا لە ئازارێکی دیاریکراوە وام لێ هاو بەڵام بە پێویستە پزیشک ئیزنت با کە تۆ زەختەکەت کاتیە و شوێنی مەترسی نیە و پێویستی بە چارەسەر نیە نەک خۆت خۆت یا مەسەلەن هەندێ وشە باوە من نامەوێ فێری خۆ حەب ببم وازانێ حەبی زەخت فێربوونە یاخود پێویستیە پێویستیەکی بەکارهێنانی زۆر دەرمان؟ گرنگە باوەڕم پێ بکە چەند تۆ زوو زەختەکەت چارەسەر کەی و نەهێڵی ئەو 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 لێکەوتە خراپانەی کە بە مروری زەمەن موشکیلەی زەخت چیە کاک دکتۆر گیان زەختیش و و تا حەدێ شەکرەش لە مناڵانا جیاوازە خۆ دەزانی نیشانەی قورسی هەیە لە مناڵانا شەکرە هەندێ جار بەس لە شەکرەی دەر جۆری دووهەمە لە گەورەیە جاری وا هەیە چەندین ساڵ بە بێدەنگی لە جەستەی ئەو مرۆڤەیا بەرزە و گرفتیش دروست ناکا لەبەرئەوە ئێمە بە زەختوش و بە شەکرەش ئەڵێین silent killer واتە کوشت بکوژێکی بێدەنگ. کوژێکی بێدەنگ بەو مانایەی کە ئەمە لە جەستەی ئێمەیا ڕۆژانە و مانگانە و ساڵانە گۆڕانکارییەک دروست دەکا کە پاشان گەڕانەوەی ئاستەمە و دەبێتە دروستکردنی جەڵدەی مێشک، دەبێتە دروستکردنی جەڵتەی دڵ، دەبێتە هۆی دروستکردنی لەکارکەوتنی گورچیلەکان، خۆت دەزانی ئەگەر ئەمە بە شێوەیەکی درێژخایەن چارەسەر نەکرێ. ئەمەش پەیوەندی بەوە هەیە چۆن چەند زووتر چەند پێشوەختە تۆ چارەسەری بکەی. بەڵێ بێگومان یەکێک لەو پرسیارانە کە پرسیاری بینەرانیشە دوای ئەوەی کە ئەو بۆریە ئەکرێتەوە لە ناو مێشکە بەو ڕێگەی کە بەڕێزت فەرمووت ئایا ئەو کەسە توانێت بچێتەوە سەر ژیانی ئاسایی وەکو ئەوەی کە پێشتر تووشی جەڵتەی مێشک نەبووبێ یاخود نا؟ بێگومان ئێمە ئێستا حاڵی حازر لە نەخۆشخانەی شار ئەو هۆبەیەمان کردۆتەوە بەشێکە تازەیە لە مانگی دوانزەی ساڵی 2023 22 یانی تر سەرەتای مانگی یەکی 23 دەستی کردەوە بەکار ئێمە لەم نەخۆشە چەندەوە ئیشەڵا لە ئایندەیە ئێمە بەرهەمی ئەو سەنتەرە وەکو لە ڕێگەی press conference ێکەوە ڕائەگەیەنین و ئەو نەخۆشانە پیشانی خەڵک ئەدەین کە چۆن پێشوەخت هاتوون یەک لای ڕێکیان لە ئیش کەوتووە پاش بەکارهێنانی دەرمانەکە ئەکەوێتە شت خواردن و پاش 24 کاژمێر و کەمتر لە دوو سێ ڕۆژ ئەچێتەوە ماڵی خۆی و بە بێ گرفت و هەڵەسێتەوە. ئەم حاڵەتەمانە زۆرە بەڵێ ئەگەر بێت و کەسەکەش بەختیاوەری بێ و ئیسفادە لە دەرمانەکە بکا بێگومان ڕێگژەی پەککەوتەیی بە ئەندازەیەک دابەزێنین کە ئەو کەسە ئەچێتەوە سەر ژیانی ئاسایی خۆی. لەبەرئەوە بەڵێ ئەوە یەکێکە لە هەرە بەشە باشەکان کە بەداخەوە ئێمە زۆر و لە کوردستان و تەنانەت لە عێراقیش زۆر درەنگ کەوتووین لە لەو لەو پێشکەوتنانەی کە لەم بوارەیا هەیە، بەڵام خۆشبەختانە ئێستا سلێمانی تاکە سەنتەرە لە عێراقا کە ئەو ئیشە بکا بەو شێوە سیستماتیک و ڕێکوپێکە. دکتۆر پێم بڵێی ئەوانەی کە تووشی جەڵتەی مێشکە بن بە نموونە قاچێک دەستێکیان لە کارەکەوێت ئەکرێ بە وەرزش کردن بە چارەسەری سروشتی بگەڕێتەوە شوێنی خۆی یاخود نەخێر تەنها باشترە بن بەس ناچێتەوە دۆخی ئاسایی؟ هەموو هەردوو هەردووکی ڕاستە هەردووکی ڕاستە ئەکەوێتە سەر کۆمەڵێ هۆکار ئەکەوێتە سەر هۆکاری یەکەم قورسی و سوکی جەڵدەی مێشکەکەی لە چ شوێنێکی ستراتیجی مێشکی ئەو کەسەی داوە و ئایا شانسی چاکبوون لەو کەسەدا چەندە؟ و ئەو score ی disability یانە واتە پەککەوتیانەی کە لە بیدایەتی نەخۆشەکە ئێمە بۆ نەخۆشەکەی دەستنیشانەکەین و هەندێ نیشانەی دیاریکراو پێمان ئەڵێ کە شانسی باشبوون لەم کەسەیا کەمە یاخود باشە ئەمانە هەمووی هۆکارن بەیەکەوە بەڵام ئەمەوێ لێرەوە ئەوە بڵێم تاکە hope ێک تاکە ئەمەلێک تاکە هیوایەک لە چارەسەرکردنی دوای جەڵتەی مێشک، تەبعەن بێگومان پاش کردنی هەموو ئەو ڕێکارانەی باسمان کرد و ناردنە ماڵەوەی نەخۆشەکە لەسەر چەند کۆمەڵێک دەرمان. تاکە هیوایەک بۆ ئەوەی ئەو کەسە بگەڕێتەوە و پەککەوتەیەکەی کەم بێتەوە بریتییە لە ڕاهێنانی سروشتی کە بەداخەوە ئەمەشیان جارێکی تر لە ڕێگەی کەمیی سەنتەری باش و کەمیی هۆشیاری خەڵکیش بەوەی کە ئەم چارەسەرە سروشتە چەند گرنگە زۆربەی زۆری نەخۆشەکانمان پشتگوێ خەن. یا بۆ ماوەی پانزە ڕۆژێ بۆ ماوەی مانگێک دەیکەن و دەڵێت تەواو من دە مانگێکە هەر ئەوەندە چاک بووم. لەگەڵ لەگەڵ ئەوەشا ئێمە لە جەڵتەی مێشکا هەتا یەک ساڵ چانسی باش بوونمان هەیە بەهۆی ئەو flexibility یاخود ئیلا با چی ئەو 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 مرونەتەی کە لە مێشکی مرۆڤا هەیە بۆ هەڵسان بە فەرمانەکانی بەشەکانی تری جەستەی مرۆڤ. لەبەرئەوە هەموو کەسێک کە جەڵتەی مێشک لێیە ئەبێ گرنگییەکی تەواو بدا بە هەم چۆنیەتی هەم چەندێتی ڕاهێنانی سروشتی، خۆ ئەگەر خۆی توانی بە گرنگیکی باش بدا بەو وەرزشانەی کە نەخۆش ئەتوانێ خۆی بیکا، تۆ خۆت دەزانی هەندێکیان ناتوانن ئەبێ لە ڕێگەی کەسی پسپۆڕ و شارەزاوە ئەو وەرزشانەیان پێ بکرێ، بەڵام گرنگە زۆر گرنگە بۆ ئەوە و بۆ ماوەیەکی درێژخایەن ئەبێ بیکا. پرسیارێک هاتووە ببورە ئەڵێ چۆن بزانین ئەو بۆری خوێنە لە مێشکا بەرەو گیران ئەچێ؟ هیچ پشکنینێکی پێشوەختە هەیە خەڵک بیکا بۆی کە بزانێ بەرەو جەڵتە ئەچێ یاخود نا؟ پشکنینی پێشوەختە بریتین لە ئەو هۆکارە مەترسیدارانەی کە باسمان کرد. لەبەرئەوە خۆ دەزانی ئێمە جەڵتەی مێشک بەوە ئەناسرێتەوە کە بە ئەندازەیەک کتوپڕە، بە ئەندازەیەک کتوپڕە شانس یانی تۆ ناتوانی پێشبینی بکەی بە هیچ جۆرێ بەڵام، ئێمە پێشبینیەکەین لە کەسێکا کە ئەو نەخۆشیەی هەیە کە توش ئەبێ، بۆچی ئەوانەی کە شەکرەکانیان کۆنترۆڵ ناکەن، ئەوانەی زەختیان کۆنترۆڵ ناکەن، ئەوەی lifestyle ێکی خراپیان هەیە، بەڵام بە پێچەوانەشەوە لەوانەی کە وەرزش ئەکەن، لەوانەی جسمێکی ڕێک و پێکیان هەیە و وەرزشیان هەیە و کەمی چەوری لە جەستەیانە، ئەوانەی ئەگەر شەکرشیان هەبێ بە باشی کۆنترۆڵیان کردوە، ئەگەر زەختیان هەیە بە باشی کۆنترۆڵیان کردوە، تەبعەن. لەمانەیە شانسی توشبوون بە جەڵتەی مێشک کەمترە، ناڵێین نییە بەڵام کەمترە، بەڵام بۆ ئەوەی تۆ خۆت بپارێزی لە جەڵتەی مێشک، ئەو هۆکارانەی کە ئەبنە هۆی دروستکردنی جەڵتەی مێشک ئەبێت چارەسەری بکەی بە زووترین کات. کۆتا خولەک بۆ بەڕێزت ئەهێڵمەوە، گرفتتان چییە لەو چارەخوازانەی کە ڕۆژانە ئەیانبینن؟ چ حاڵەتێک هەیە کە باش لە خەڵک نەگەیەنرابێ یاخود زانیاری وردیان نەبێت؟ من دەستخۆشی لە تۆ ئەکەم چونکە یەکێ لەو شتانەی کە خەڵک بە هەند وەری ناگرێ ئەم جەڵدە ڕاگوزەرەیە یاخود ئەم جەڵدە کتوپڕەیە کە من هەمیشە بە نەخۆشەکانم ئەڵێم ئەمە خوا خۆشویستووی پێ پێ پیشان ناوی یانی بۆی کە توش نەبی لەبەرئەوە ئاگات لە خۆت بێ ئەو ئەو شتانەی کە پێویستە بیکە بیکەی بەڵام بەڕاستی خۆت دەزانی وەکو هەموو شتێکی تر ئاستی هۆشیاری تەندروستی و بەڕاستیش یەک شت لێرە ناشارمەوە وەکو پزیشکێ من ناهەقی هیچ کەسێ ناگرم بەڕاستی خواردنی دەرمان زۆر ناخۆشە بەڕاستی پابەند بوون بەو lifestyle ەوە هەمووی ناخۆشە ئێمە هەمووی ئەزانین ئێمەش خۆمان ڕووبەڕوویەوە بینەوە هەست هەست بە قورسیەتی بەکارێ بەکارهێنانی شەش حەوت دەرمان لە ڕۆژێکا ئەکەین چەنێک ناخۆشە بەڵام ئەتوانێ مرۆڤ ئەوە بێنێتە پێش چاوی خۆی ئەو لە خێزانێکایە ئێستا ڕەنگە ماڵێک ڕەنگە دوان ڕەنگە سیان بەخێو بکا ڕەنگە چەندین مناڵ و کەسوکاری خۆی بەخێو بکا بەڵام بیێنێتە پێش چاوی خۆی کاتێ جەڵتەی مێشک ڕۆیە ئەو لە کەسێکی بەخێوکەرەوە ئەبێتە کەسێکی بەخێوکراو لەبەرئەوە ئەبێ ئەبێ چاوپۆشی لەو هەموو ناڕەحەتیە بکا لە خواردنی دەرمانەکانی، لەو ناڕەحەتیانە بکا لە پابەند بوون بەو ڕێجیمە ناخۆشەی کە خۆراکی کوردەواری خۆمان بەڕاستی هەڵی ناگرێ یانی خۆت دەزانی خۆشترین خواردن لای ئێمە ئەو خواردنانەیە کە بۆ شەکرە و بۆ زەخت و بۆ ئەمانە ئەتوام بڵێم تا حەدێکی زۆر باش نییە. لەبەرئەوە ئەبێ بیەنێتە پێش چاوی خۆ کە لە کەسێکی بەخێوکەرەوە نەبێتە کەسێکی بەخێوکراو و هیوادارم ئەو وتانەی ئێمە بە هەند وەرگرن و بۆ ژیانی خۆیان بەکاری بێنن. زۆر باشە سوپاسی بەڕێزت دەکەین دکتۆر زانا سوپاس بۆ ئەم بابەتە وردە کە بەڕێزت سەرنج و تێبینی و زانیاری زۆر وردت پێداین. سوپاست دەکەم. ئومێدمان سەلامەتیە بۆ بینەرانی خۆشەویست.